سڵاوی خوای گەورەتان لێ بێت من مامۆستا سۆز ڕەفیق لە ئامادەی کلێڤەری ناحکومی بەردەوام دەبین لە پێشکەشکردنی وانەکانی فیزیای پۆلی 12 لە وانەیەکی دیکەدا لەگەڵتان دەبم لەوانەیانی لەوانەکانی پێشوودا باسی کاتەلەرەی سیستەمی بارستای سپرینگ و کاتەلەرەی بەندۆلمان کرد، بەڵام هیچ پرسیارێکمان لەسەر حەل نەکرد، ئەمڕۆ پرسیاری لەسەر کاتەلەرەی بەندۆل شیکار دەکەین و پرسیاریش لەسەر کاتەلەرەی سیستەمی بارستای سپرینگ شیکار دەکەین. لە سەرەتادا نموونەی سێی با لەسەر بەندۆلە باس دەکەم. دەڵێت لەوانەیە بەرزی قولەیەک بتەوێت بپیویت، بزانین قولەیەکمان هەیە تاوەرێکمان هەیە بەرزەکەی چەندە، تاوەرێکی ڕسم بکەین، ئەگە تاوەرێکمان هەبیتن باڵەخانەیەک تێ قولەیەک تێ قولە شوێنی پاسەوانە دەبینی بەندۆلێک شۆڕ بۆتەوە خەریکە بەر زەوی دەکەوێت بەندۆلێکمان هەیە شۆڕ بۆتەوە خەریکە بەر زەویەکەی دەکەوێتن جا کە دەڵێ بەرزی قولەی بپیوین، ئەگەر ئەمە درێژی بەندۆلەکەی بدۆزینەوە، ئەوە درێژی بەندۆلەکەی L واتە بەرزی قولەکە. هەمان شێوازی پرسیارمان هەیە لە پرسیاری هەژدەی هەڵسەنگاندنی بەش. دەڵێ دەمانەوێ بەرزی منارەکەی شاری هەولێر بپیوین، گەشتیارێک بەندۆلێکی دروست دەکاتن، خەریکە بەر زەوی دەکەوێت کاتە لەرەی بەندۆلەکەی دا لەوێ 12 point یەکە لێرە کاتە لەرەکەی داوە کاتە لەرە 12 سێکندا جا پرسیاری هەژدە سەنگانی بەش و ئەو پرسیارە هەمان شێوازن کە گوتی بەرزی قولە بەرزی منارە بەرزی هەر شتێکی داوا کرد واتە درێژی بەندۆلەکە بدۆزینەوە واتە بەرزیەکە بەڵام تاریکی ڕێ لە بینینی بنمیچەکەی دەگرێتن، تێبینی دەکەین بەندۆلێک بە بنمیچەکەوە شۆڕ بۆتەوە خەریکە بەر زەوی دەکەوێتن، بەرزی قوللەکە چەندە؟ گوتمان بەرزی قوللەکە چەندە؟ یانی درێژی بەندۆلەکە چەندە؟ کاتەلەرەی بەندۆلەکەشی داوەتەمە 12 سێکندە. مادام باسی بەندۆل دەکە یاسای بەندۆل دەنووسم، یاسای بەندۆل چ بوو؟ کاتەلەرەی بەندۆل دەکاتە دوو پای ڕەگی درێژی لەسەر تاودانی کەوتنە خوارەوەی سەربەست. ئەمە لە بۆ ئەوەی بەپێی درێژی بنووسین یەکەم جارەکەی دەبی خۆمان لەو ڕەگەی ڕزگار بکەین. ڕەگ و دووجا پێچەوانەی یەکترینە کەواتە هەر کاتێک بمانەوێت خۆمان لە ڕەگی نەجات بدەین دەبی یاساکەمان هەمووی دووجا بکەین. ئێستا کە ئەو دووجا لە بۆ هەموو بڕەکانە کاتەلەرە لەولایە دووجا یەکسانە دوو دووجا دەکاتە چوار پای دووجا بەڵام ڕەگی دووجا لەگە دووجای پێکەوە لەگە یەکتری کورت دەبنەوە ماوە چ L لەسەر تاودانی کەوتنە خوارەوەی سەربەست ئێستا بە پێی L ی بنووسم دوولا دوو نێوەندەکی دەکەم ئەوەی لەگەڵ نەزاندراوەکەی لە ژێرەوە درێژی دەکاتە چوار پای دووجا لە ژێرەوە کاتەلەرە دووجا جاران تاودانی کەوتنە خوارەوەی سەربەست لە سەرەوە قوتابیانی خۆشەویست ئەگەر تاودانی کەوتنە خوارەوەی سەربەست درابوو چەندی درا ئەوەندی بەکاردێنین ئەگەر داوای کردبوو دەیدۆزینەوە بەڵام ئەگەر نەدرابێت نە داواش کرابێتن ئەوە نۆ point 81 بەکاردێنین کەواتە ئێستا کە دادەنێمەوە تاودانی کەوتنە خوارەوەی سەربەستەکەمان نۆ point 81ە جارانی کاتەلەرەکەمان دوازدەیە بەڵام ئاگادار بە کاتەلەرەکەت دووجایە چوار پایەکەمان سێ point چواردەیە چوار جارانی سێ point 14 بەڵام سێ point چواردەکە دووجایە ئەوە هەموو جاران کەوانەکی لە بۆ ژێرەوە دەکەین ئەوەی دەکەینە ئەنجام لە بۆمان دەردەچیتن 36 مەتر کەواتە بەرزی قولەکەمان 36 مەترە وەکو پێشتریش ئاماژەم پێکرد پرسیاری هەژدە پرسیاری 18 لە هەڵسەنگاندنی بەش کە باسی منارەکەی دەکا هەمان شێوازی حەلکردنە لەوێ درێژەکەمان 36.4 مەتر دەرەچێتن تەنها لەوێندرێ کاتەلەرەکە 12.1 سێکندە ئەوە یەکێک لە پرسیارەکان بوو. پرسیاری یەکەمی ڕاهێنانەکەش هەر هەمان شێوازی پرسیاری نمونەکەیە لە پاڵەوانێکدا لە یاری سێرکدا بە جوڵەیەکی هارمۆنی سادە لەرتەوە کاتەلەرەکەی تازە 12 سێکند بوو ئێستا بوویتە سێ point هەشت سێکند درێژی پەتەکە دیسانەکە درێژی پەت ئەو پاڵەوانە چەند دوورە لە تەوەرەکەی یانی بە قەدە درێژی پەتەکەی درێژی پەت یانی L L ی دەوێتن چەندە کەواتە هەمان شێوازی پرسیار ئەلکردنە پرسیاری دووەم لە بۆ شیکار دەکەم پرسیاری دووەم دەرێت چێ کاتەلەرە داوا کراوە و لەرەلەریش داوا کراوە لەرەلەریش. داوا کراوە، کاتەلەرەش داوا کراوە. ئی بەندۆلێک، بابەتەکەم بەندۆلە. بەندۆلێکمان هەیە درێژەکەی سێ مەترە، درێژی بەندۆلەکەمان سێ point پێنج مەترە. لەم شوێنانەی خوارەوە لە هەر شوێن لە شوێنەکان بیدۆزیوە تەنها تاودانی کەوتنە خوارەوەی سەربەستەکە گۆڕاوە. ئەگەر بە بیرت مابێت چەند جارێک کە باسمان کردیە دەمانگۆ لە وانەکانی بەشی یەکەم دەمانگۆ تاودانی کەوتنە خوارەوەی سەربەست دەکاتە نەگۆڕی کێشکردن بارستایی ئەو شوێنانە سەرزەوینە بارستایی زەوی ئاڕ دووجا کەواتە بە گۆڕانی شوێن تاودانی کەوتنە خوارەوەی سەربەست دەگۆڕێتن. لە جەمسەری باکوری گۆی زەوی جەمسەرەکاندا نیوە تیرە کەمە لە جەمسەرەکاندا دەمانگۆت تاودان زۆرە ئەها نۆ point 832 ە هێلی جاکاتە لە پایتەختیان دەنووسە لە هێلی یەکسان نزیکە کەواتە نیوە تیرەکە زۆرە تاودانەکە کەمە لە شیکاگۆ بزانە نیوە تیرە دەگۆڕێتن نیوە تیرەی خاڵێک لە شاری شیکاگۆ لەگە چەقی زەوی ئاڕەکە دەگۆڕێتن دووری لە چەقی زەوی کەواتە تاودانەکەش دەگۆڕێتن جا هەر لە هەر شوێنێک لە شوێنەکان شیکاری بکەین هەم هەر تەنها تاودانەکە دەگۆڕێتن تاودانی کەوتنە خوارە سەربەست هەمان شێوازی شیکارکردە ئەمن لقی جیم شیکار دەکەین ئەندەنوسیا وڵاتێکی ئیسلامی گەورەیە وڵاتێکی گەشتیاریە کەواتە لە جاکاتا لە ئەندەنوسیا پرسیارەکە شیکار دەکەین بزانە دەرەچێ کاتەلەرە چەندە؟ کاتەلەرە کاتەلەرە دەکاتە مادەم بەندۆ لە یاسای بەندۆی دەنووسم دوو پای ڕەجی ئێڵ لەسە ئەی جی دەکاتە دوو پایەکەمان سێ point چواردەیە جارانی ڕەجی ئێڵەکەمان بە مەترە کێشەیەکە گۆڕینمان نییە سێ point پێنج تاودانی کەوتنە خوارەوەی سەربەست لە جاکاتە ئەوە لقی جیمە کە شیکاری دەکەین نۆ point 782 بزانە کە تاودانەکەی دایە من ئەم پابەندم دەم بەو تاودانەی کە دراوە ئەگەر نەیدا داوای نەکرد ئەجە نۆ point هەشتاوێکی بەکاردێنین سێ point پێنج دابەشی نۆ point 782 دەکەم ئەنجامەک دەرەچێت ڕەجی وەردەگرم پاشان ئەچێن جارانی سێ point چار دەکەم جارانی دوی دەکەم لە بۆم دەرەچیتن کاتەلەرەکە سێ point سێ point لە لقی جیم سێ point 757 second دەرەچیتن ئەوە کاتەلەرەکەمان ئامادە کرد داوای لەرەلەریش دەکا هەر کاتە کاتەلەرت هەبی لەرەلەریشمان هەیە چکو هەڵگەڕاوەی کاتەلەرە دەکاتە لەرەلەر بە پێچەوانەوە هەر کاتێک لەرەلەرمان بی واتە کاتەلەرشمان هەیە چکو هەڵگەڕاوەی لەرەلەر کاتەلەرەیە کەواتە داواکاریەکەی دیکە لەرەلەرمان دەوێت لەرەلەر دەکاتە یەک لەسەر کاتەلەرە یەک لەسەر هەڵگەڕاوەی ئەو ژمارەیە توان بە ئاستی بێ x توان ناقسێک یەکسان لێ یەکسان هەڵگەڕاوەکە دەداتێ یەکی دابەشی سێ point 757 بکەم لەرەلەرەکەمان لە بۆ دەردەچیتن لە دە هەزارە 2662 ئەوە بە هێرتز ئەوە لە لەرەکەشمان ئامادە کرد ئەگەر لە کان کەش حەلکەین تەنها ئەو ئەنجام ئەو ژمارەیە دەگۆڕێت ئەنجامەکانیشی دەگۆڕێتن. پرسیارمان هەیە لە پێداچوونەوەی بەش یەک لە پرسیارەکانی پێداچوونەوەی بەشمان پرسیاری هەفتەمە لە هەڵسەنگاندنی بەش عەفوەن پرسیاری هەشتەمە لە پرسیاری هەشت پرسیاری هەشتی هەڵسەنگاندنی بەش پرسیاری هەشت لە هەڵسەنگاندنی بەش بزانین پرسیارەکە دەرێ دەڵێت لەرەلەری بەندۆلێک چەندە؟ لەرەلەری بەندۆلێک چەندە؟ کە 12 خول دەکات لە ماوەی 12 خول دەکات لە ماوەی دوو دقیقەدا ژمارەی خول ژمارەی لەرە ژمارەی خول دەکاتە دوازدە خول لە ماوە کات کاتی چەند کاتی دوو minute لەرە لەرەکەی داوا دەکات جاری واشە لە وەزاری بۆ شێوازیاتەوە بزانە باسی بەندۆلی دەکاتن داوای لەرلەری دەکاتن بەڵام درێژی بەندۆلە کەم نییە هەتا بڵێم کاتە لەرەی دۆزمەوە دوا هەڵی گەڕێنمەوە یاسای دیکەم هەیە لە بۆ لەرەلەری بزانە هەر کاتێک ژمارە لەرە و کاتی داهات و سوود لەو یاسای لەرلەری وەردەگرم لەر لەر دەکاتە چ ژمارەی لەرەکان ژمارەی لەرە یاخود گوتمان ژمارەی خول یەک دەستەواژەیە لەسەر کاتی خایەنراو ژمارەی لەرەکەمان دوازدەیە بەڵام کاتەکە نابی بە minute بی دەی بیکەینە چرکە دەکاتە دوو جاران یەک دقیقە. شێست چرکەیە کەواتە دوو دەقە دوو جاران شێست کەواتە دەقەی بکەینە چرکە جارانی شەستە دوو جاران شەست دەکاتە 120 second کەواتە کاتەکەمان 120 چرکەیە دوازدەی دابەشی 120 دەکەم دەکاتە o point یەک هێرتز تەبیعی پرسیارەکەی هەڵسەنگاندنی بەشە هەڵبژاردنە یەک لە هەڵبژاردنەکان لقی ئەلفە لقی ئەلف وەڵامی ڕاستە. ئەوە پرسیارەکە تەواو ئەگەر هاتوو ئەگەر هاتوو داوای کاتەلەرەی بکردبایە ئا کاتەلەرەکەی چەندە ئەگەر 12 خولی بکاتن لە ماوەی دوو منتیدا کاتەلەرەکەمان دۆزیە ئەوە زیادە لەسەر پرسیارەکە کە باسی دەکەم کاتەلەرە ئەو کاتی دەمانگۆ دەکاتە چ یەک لەسەر لەلەر یەک لەسەر لەلەرەکەمان o point یەکە دەکاتە دە چرکە دە چرکە وە هەر لە پرسیارەکەی ئەگەر بیگوتبا ئایا درێژی بەندۆلەکە چەندە زۆر بە ئاسانی دەمانتوانی وەکو نمونەکەی بیدۆزینەوە کاتە لەرەم هەیە دەیە تاودانی کەوتنە خوارەوەی سەربەست نۆ point هەشتاکی بەکاردێنم ئەو کات توانین درێژی بەندۆلەکەش بدۆزینەوە ئەوە پرسیاری هەشتا لە هەڵسەنگاندنی بەش هەر لە هەڵسەنگاندنی بەش پرسیاری نۆمان هەیە، پرسیاری نۆی هەڵسەنگاندی بەش دەڵێ چ؟ دەڵێ ژمارەی لەرینەوەکانی بەندۆلێک چەندە؟ ژمارەی ژمە ئەوە لە هەڵسەنگاندنی بەشە ژمارەی لەرە چەندە؟ ئی بەندۆلەکی دەوێتن کە درێژەکەی پێنج مەترە بەندۆلەکمە ئەفە لە ماوەی پێنج منتدا لە ماوەی پێنج منت ژمارەی لەرەکەمان دەوێت لە ماوەی پێنج منتدا ئەگە درێژی بەندۆلەکە دوو مەتر بێت بەندۆلەکە درێژیەکەی دوو مەتر بێتن و لە پرسیارەکەی پێ دەرێت تاودانی کەوتنە خوارەوەی سەربەست 9.8 سفری پاش پارزی قیمەتی نییە مەتر لەسەر second دوو جا ئەوی بەکاربینان تعدیلی کردیە دەێت 9.8 بەکاربینە ژمارەی لەرەمان دەوێت تەنها یەک یاسان لە بۆ تونسیە ژمارەی لەرەی تێدایە ئەو یاسایەیە دەڵێن چ یاسایەکەی دەرێن لەرە لەر دەکاتە ژمارەی لەرە ژمارەی لەرە لەسەر کاتی خایەندراو ئەگە بە پێی ژمارەی لەرەکان نووسین دوو لاو دوو ناوەندە چی بکەین دەڵێن ژمارەی لەرە دەکاتە چ لەرە لەر جاران کات لەرە لەر جاران کات لە ماوەی چەندی ژمارە لەرەکان دەوی لە ماوەی پێنج منتدا دەکاتە پێنج جارانی 60 دەکاتە 300 second کەواتە کاتەکەمان سێسەتە 300 جارانی لەرە لەرەکەمان نیە دەبی لە لەری ئامادەکەم لە لەری ئامادەکەم بزانە یەک لە یاساکانی لە لە دەمانگۆ چ لە لەر دەکاتە یەک لەسەر کاتە لەرە بەڵام کاتە لەرەشمان نییە دەبی ئەمن چ بکەم ئەوڵدەم کاتە لەرەکەی ئامادەکەم کە دستەم لە بەردەستیە تا کاتە لەرەی ئامادەکەم درێژی بەندۆلەکە و تاودانی کەوتنە خوارێ سەربەستمان هەیە باسی بەندۆلیش دەکا کەواتە کاتە لەرەی بەندۆل دەکاتە دوو پای ڕەگی L لەسەر ئەی جی دادەنێمەوە کاتە لەرەکە دەکاتە دوو پایەکەمان سێ point چواردەیە جارانی ڕەگی L ەکەمان دووە تاودانەکە نۆ point هەشتا ئەو کاتی لە بۆم دەرەچیتن دوو point 83 کاتە لەرەکەمان لە بۆ دەرەچیتن دوو point 83 چرکە ئێستاکە کاتە لەرەکەم ئامادە کرد یەکی دابەشی دوو point 83 دەکەم یەکی دابەشی دوو point 83 دەکەین لە بۆمان دەردەچیتن o point 353 لە لەرەکە دەکاتە o point 353 هێرتز ئەوە لە لەرەکەمان ئامادە کرد کە کاتەلەرەکەم دۆزیوە کاتەلەرم کردە لەلەر لەلەرم هەیە کاتی خەیاندراوم هەیە ژمارەی لەرەکان بە ئاسانی دەتوانم دۆزمەوە کاتەکەمان سێسە چرکە بوو لەلەرەکەمان لە هەزارە 353 لە 1353 جارانی سێ سەتی کەم بە نزیکەی لە بۆمان دەرەچیتن 106 لەرە، یەکێک لە هەڵبژاردنەکان کە هەڵبژاردنی جیمە 106 لەرەی داوە، کەواتە لە پرسیاری نۆیەمیش هەڵبژاردنی جیم هەڵدەبژێرین. پرسیارێکی دیکەشمان هەیە لەسەر بەندۆلی حەز دەکەم ئەویش شیکار بکەم ئەجە بێمە سەر سیستەمی بارستایی spring پرسیاری سێزدەی پێداچوونەوەی بەشە، ئەوە لە پێداچوونەوەی بەشە، پرسیاری 13. پرسیارەکە دەڵێ چ بزانین؟ دەرێ ئەو بەندۆلەی لە لەرینەوەکەدا یەک چرکە یەک جار. کاتەکە چەندە؟ کاتەکە لە ماوەی یەک چرکەدا یەک جار یعنی ژمارەی لەرەمان یەک جارە بە شوێنی هاوسەنگبووندان تێدەپەڕێ یەک جار بە شوێن هاوسەنگ تێدانی ژمارەی لەرەکە ئامادە دەکەم نەک ژمارەی لەرە بیتن ئەوە ژمارەی تێپەڕبوون بە شوێنی هاوسەنگیە ژمارەی تێپەڕبوون بە شوێنی هاوسەنگی بزانە یەک جار بە شوێنی هاوسەنگیدا تێپەڕ دەبێت پێی دەڵێن بەندۆلی چرکەوپێو. چەند داواکارێکی ئەلف کاتە لەرەی بەندۆلەکە چەندە؟ داواکاری ئەلف کاتە لەرەکەی دەوێ. داواکاری با دەڵێ درێژی بەندۆلێکی چرکەپێو ئێڵەکەی داوەتەما لە 10942 مەترە، تاودانی کەوتنە خوارەوەی سەربەست لە کامبریج دەکاتە چەند؟ ئەی جی داواکراوە. جا تەمەشاکە داواکاری ئەلف با شیکار بکەین دەمانگۆ چ لەرە لەر دەکاتە ژمارەی لەرەکان ژمارەی لەرە لەسەر کاتی خایەندراو. ژمارەی لەرەکانمان لەسەر کاتی خایەندراو. ئێستاش لەرە لەری ئەوەی بدۆزمەوە بزانین دەکاتە چەند. چەند لەرەی کردووە؟ ژمارەی لەرە ژمارەی لەرە دەکاتە چ؟ پەیوەندێکمان وەرگر لە تێبینیەکان دەمانگۆ دەکاتە ژمارەی تێپەڕبوون بە شوێنی هاوسەنگی دابەشی دوو. ئەوە یەک لە پەیوەندیەکان بە تێبین نووسیمان ئەگەر هاتوو لە جیاتی ژمارەی لەرە ژمارەی تێپەڕبوون بە شوێنی هاوسەنگیدا دەمانگوت ژمارەی تێپەڕبوون بە شوێنی هاوسەنگی دابەشی دووی کەین دەبێتە ژمارەی لەرە یەک جار بە شوێنی هاوسەنگیدا تێپەڕیە کەواتە یەک دابەشی دوو ئەوە ژمارەی لەرەکانمان دەکاتە نیو نیو یعنی دەتوانین بنووسین o point پێنجیش کێشەم نییە ئەوە ژمارەی لەرەکانمان o point پێنجە لە ماوەی کاتەکە بە ماوەی چەندی ئەو نیو لەرەیە کردووە بە ماوەی یەک سێکندا ئەو کات توانین لە لەرەکەی ئامادەکەین دوای بیکەینە کاتە لەرە کەواتە نیومان هەیە دابەش یەکی کەین دەکاتە نیو دابەش یەکی کەین دەکاتە دوو عەفوەن هەر دەکاتە نیو نیو دابەش یەک هەر دەکاتە نیو نیو هێرتز ئێستاکە نیومان دابەشیش کرد دەکاتە نیو هێرتز ئێستا کاتە لەرە دەکاتە یەک لەسەر لەرە لەر یەک لەسەر نیو یەکی دابەشی نیوی کەین دەکاتە دوو second ئەوە بە ڕێگایەک لە ڕێگاکان توانیمان کاتە لەرەکەی بدۆزینەوە ئەوە بە ڕێگای یەکەم ڕێگای یەکەم بە ڕێگای دووەمیش ئەها بەندۆلێکمان هەیە ئەوە شوێنی هاوسەنگیەکەیتی بزانە کاتێک بۆ نە بەندۆلێکمان لەو شوێنەدا بێتن لەو شوێن هەر شوێن لە شوێنەکاندا بی دەمانگۆ بەندۆل لە یەک کاتە لەرەدا دوو جار بە شوێنی هاوسەنگیدا تێدەپەڕێتن. بزانە کە بەندۆلەکەت جارێک بە شوێنی هاوسەنگیدا تێپەڕی، ئا، ئەوە یەک چرکەی خایاند کە بە شوێنی هاوسەنگیدا تێپەڕی، ئەوە پێی نارێن کاتە لەرەیەک. دەی بگەڕێتەوە هەمان لەرەیش تەواو بکاتن بە کاتە خایاندراوەی یەک لەرەی تەواو پێ دەرێن کاتە لەرە. کەواتە کە دێتە جارێک بە شوێنی هاوسەنگیدا تێدەپەڕێتن، ئەوە چ دەکاتن؟ ئەوە نیو لەرەی کردووە. جارەکات جارەش کە دووبارە دەیبگەرێتەوە شوێنی خۆی دیسان یەک چرکەی کەس دەخایەنتن یەک چرکە لەگەڵ چرکە کاتەلەرەکە دەکاتە دوو چرکە دەتوانین بەو شێوازەشدا کاتەلەرەکەی دیاریکەین کە دوو چرکەیە دەتوانین بە شێوازی شیکاریش کاتەلەرەکەی ئامادە بکەین جا داواکاری لقی با تاودانی کەوتنە خوارەوەی سەربەستی دەوێتن تاودانی کەوتنە خوارەوەی سەربەست ئێستا ئامادەی دەکەم ئێستا لێرەدا کاتەلەرەمان ئامادە کرد، کاتەلەرەمان دوو چرکەیە. دەڵێم چ؟ دەڵێم کاتەلەرە دەکاتە دوو پای، ئەوە لقی بایە، دوو پای ڕەگی درێژی لەسەر تاودانی کەوتنە خوارەوەی سەربەست. مادام بە پێی تاودانی کەوتنە خوارەوەی سەربەست دەنووسین ناو ڕەگە دەبی دووجای بکەین هاوکێشەکەمان دەکاتە کاتەلەرە دووجا یەکسانە بە چوار پای دووجا ڕەگەکە لەگە دووجاکەی دەڕوە کەواتە L لەسەر AG ماوەتەوە بە پێی تاودانی کەوتنە خوارەوەی سەربەرز بنووسین دوو لاو دوو ناوەندی چکەین ئەوەی لەگەر نەزانراوەکەی لە ژێرەوە یان دەمانێ دەڵێن ئەوەی ئەگە ژێرەکەی دۆزینەوە جێگۆڕینەوەیە تاودانی کەوتنە خوارەوەی سەربەرز دەکاتە کاتە لەرە دووجا لە ژێرەوە چوار پای دووجا L لەسەرەوە دادەنێمەوە چوار پایەکەمان سێ point چواردەیە بەڵام چ دووجا درێژیەکەمان هەیە درێژیەکەمان لە دە هەزارە 9942. وە کاتە لەرەکەمان کە لە لقی ئەلف دۆزیمانەوە دوو بوو بەڵام دووەکە چییە؟ دووەکە دووجایە زۆر جار قوتابی لەو دووجایانە غەڵەت دەکە کە دادەنێتەوە دووجای ناکاتن لێرە ئاگادار بە پای دووجا کاتە لەرە دووجا کە دەیکەینە ئەنجام ئەنجام تاودانی کەوتنە خوارەوەی سەربەستەکە لە بۆمان دەردەچێتن بە مەتر لەسەر second دووجا دەتوانین بەو شێوازە پرسیارەکەی شیکار بکەین. لقی جیمیش شیکار کەم هەر هەمان شێوازە شیکارە تەنها درێژی بەندۆلەکەی درێژی بەندۆلەکەی کە لەوێ بەکار هاتووە نەک بەندۆل بە گۆڕانی شوێن درێژەکەی ناگۆڕێ ئاگادار بە لەو پرسیارەی بڵێ وەڵا مامۆستا کە بەندۆلەکمان لە شاری کامبرج بردە تۆکیۆ ئایا درێژەکەی دەگۆڕێ نەخێر ئەگەر هەمان بەندۆل درێژەکەی ناگۆڕێ بەڵام ئەو بەندۆلەی کە لە شاری کامبرج بەکارهاتووە درێژەکەی لە 10942 بەڵام لە شاری تۆکیۆ بەندۆلەشکە بەکارهاتووە کە درێژیەکەی لە 10,000 9927 ە. ئاگاداربە درێژی بەندۆل بە گۆڕانی شوێن ناگۆڕێ بەندۆلێکی ترە بەکارهاتووە. بە بەندۆلێکی بینە سەرمانجێ درێژەکەی ناگۆڕێ ببینە شارێکی دیکە درێژەکەی ناگۆڕێ هەر وەک چۆن شوێنی هاوسەنگیەکەشی ناگۆڕێتن. یەک لە پرسیارەکانی ڕێبەری هەڵسەنگاند هەیتمان کە باسی ئەوە دەکاتن کام لەمانە کام لەمانە دەگۆڕێت کە بەندۆلێکی لەسەر زەوی بیبەینە سەر مانگ بارستایی گۆیەکەی ناگۆڕێ شوێنی هاوسەنگیەکەی ناگۆڕێتن ئەوە ئاگادار بە لەوانە شوێنی هاوسەنگی بە گۆڕانی شوێن ناگۆڕێ درێژیەکەی ناگۆڕێ ئەوەی دەگۆڕێ چیە هێزی گەڕێنەرەوە چکو هێزی گەڕێنەرەوەی بەندۆل چ بوو کێش sine ی theta بوو کێشیش تاودانی کەوتنە خوارەوەی سەربەرز تێدایە کاتەلەرەکەی دەگۆڕێ کاتەلەرەی بەندۆل دوو پای ڕەگی L لەسەر ئەی جی بوو تاودان بگۆڕێ کاتەلەرەکەشی دەگۆڕێتن بەڵام درێژی بەندۆل شوێنی هاوسەنگ بوونی بارستایی گۆی بەندۆلەکە ئەوانە بە گۆڕانی شوێن ناگۆڕێن. قوتابیانی خۆشەویست شیکاری پرسیارەکانمان کرد لە بۆ کاتەلەرەی بەندۆل، لە وانەی داهاتوودا شیکاری ئەو پرسیارانە دەکەین کە باسی کاتەلەرەی سیستەمی بارستایی سپرینگ دەکاتن. بەهیوام سوودەکم بە ئێوەی خۆشەویست گەیاندبێت.